بەشکم ئیشەڵا مابن تاکم زۆر وێرانە داکم زۆر زۆر وێرانە. خوشکە گەورەی خونچەیە و بە چاوی پڕ لە حەسرەتەوە دەڵێت خوشکەکەی دووگیان بووە، تاکو ئێستاش خوشکەکەی و هاوسەرەکەی و دوو منداڵەکەیان بێ سۆراغن و چاوەڕێی هەواڵێکی خۆش دەکەن، ئەوان دەڵێن نازانن پرسەیان بۆ دابنێن یاخود چاوەڕێی هەواڵێکی خۆش و گەڕانەوەیان بکەن. وێران بووین زۆر زۆر وێران بووین زۆر پەرێشانین خوشکەکەم زۆر هیلاکیش بوو زۆر هیلاک بوو خوشکەکەم دوو منداڵە گسکۆکانی مانگی خۆشی بوو مانگی خۆشی بوو دووگیان بوو. چاوەڕێی هەواڵێکی خۆشین ئیشەڵا یان حکومەتی هەرێم یان کاسێک شتێکمان بۆ بکا بەشکم ئیشەڵا مابن ئیشەڵا مابن تاکم زۆر وێرانە داکم زۆر زۆر وێرانە لەبەر داکمان ناوێرین دەریشی بڕین.